لەگەڵ شێف شکار بەیەکەوە خواردنێکی تایبەتتان پێشکەش ئەکەین. با بچمە لای شێف شکار بۆ ئەوەی بزانم کە ئەمڕۆ ئەو خواردنەی کە پێشکەش بە ئێمە و بە بینەرەکانمانی ئەکا خواردنەکە چییە، ئەو پێکهاتانەی کە پێویستی پێیەتی بۆ دروستکردنی خواردنەکە ئەوانیش بە شێوازێکی گشتی چین. شێف سڵاو لێ بێت تۆم کاتەوە باش. سڵاو لە تۆشم کاتەوە باش. وەزع چۆنە؟ من باشم ئومێدم باشی تۆیە. زۆر سوپاس منیش باشم. چیمان بۆ دروست دەکەی ئەمڕۆ؟ ئەمڕۆ حەزەکەم ستەیکێکی مریشکتان بۆ حازر کەم بە سۆسێکی تایبەتی ڕۆزمەری و عادەتەن من لەگەڵ هەموو خواردنەکانما زەڵاتە ئەکەم دووبارە زەڵاتەیەکی تایبەتان بۆ حازرەکەم و لە من لە هەموو بەرنامەکان ئاماژەم بەوە کە ئەمەوێ شتێکی زۆر زۆر عین شتمان زۆر زۆر ئەمەوێ شتێکی زۆر زۆر ئاسان و تایبەت بە بینەرانمان بیبینن بۆ ئەوەی لایان قورس نەبێ بەرنامە شت زۆرە ینی یەک دنیا شتێن و ئەیبەن و ئەوانە نا. دەوامیان هەبێ زۆر سەرقاڵی کار بن کاتێک کە ئەڕۆنەوە ئەگەر خواردنێ بێ هەتا ئاسانتر بێ بۆ ئەوان باشترە. بەڵێ سێبەند من لە ڕێستۆرانتەکەی خۆم هەم ئەمە کە بۆتان حازرەکەم توان لە ماڵیشەوە حازری کەن پارەی پێ نێن. بەڵێ زۆر باشە با ئێستا دەست بکەین بە هەنگاوەکانی ئامادەکردنی. ئەم سنگەمان هەیە سنگی مریشکە لە هەموو شوێنێگەیە سنگی مریشکە ئەوەنە بڵێ نییە حازر کراوە یەک تۆز تەنکیەکەینەوە ئەم بەشەی سەرەوەی لێ لابین بەم شێوەیە بە هێواشی لە ناوەڕاستیانە بەم شێوەیە لە ناوەڕاستە ئەکەین بە دوو کەرتەوە بۆ ئەوەی جوان هەمووی ببژێ ئاوا ئەیکەین بە دوو کەرتەوە. زۆر باشە ئەمە یەکەم دانمان دووەم دان دووبارە ئاوا ئەم بەشەی سەرەوەی لێ یەکەینەوە. بەلێ. بەم شێوەیە زیایە پێوەی بۆ لە کاتی برژان نەک بڵێ زیایە بۆ هەمووی وەکو یەک ببرژێ بۆ ئەوەی. لە ناوەڕاستە دووبارە ئەکەیمەوە بە دوو کەرتەوە ئەمەشیان. بەلێ. لای بینەران هیچ قورسی ناکەین تەنها زەیت بەکارەهێنین. وەکو وتمان ئەم مریشکەکەش لە ناوەڕاستا ئەبڕین بەم شێوەیە هەردووکی حازرە. ئێستا پێویستمان بە زەیتە. بەلێ چی بۆ بەکار ئەیەنی بۆی تامی خۆش بێ یعنی ئەو بابەتانەی بێجگە لە خوێ چی تری لێ ئەی وەڵا ئێمە چونکە سۆسەکەمان هەیە لە ئێستایا بەس خەو بیبەری ڕەش بەکارێنین هەر عادەتەن ئەو شتانەی کە زۆر داو و دەرمان و شتی پێوەکرێ بۆ شتێکی کە بۆ شتێکە بێ کە fresh نەبێ سێمە سنگ مریشکەکەمان fresh ە. تامی خۆی خۆشە عین تامەکەیشی وەرگی تۆ زۆر بەهارات بەکاربێنی و تامە وەرناگری. لە ئێستا؟ بەڵێ خوێش لێ. لەم هەنگاوە پێویستە کا هەر خوێی لێ بدرێت؟ خوێ و بیبەری ڕەش و زەیت. هەر ئەبێ لێی. بەڵێ هەر ئەبێ لێی بدرێ و ئێستا ئێمە ئاگرێکی جوانمان هەیە بە خەڵوز ئەیکەین سنگی مریشکەکە بە ئاگر بەڵێ تامێکی زۆر زۆر تایبەت دەرەچێت و دەتوانین توانین بە تاوەیش هەر بیکەیت بەس ئێمە خەڵوزەکەمان حازرە ئەبەم شێوەیە. باش ئاگرەکەی پێویستە کا چۆن چۆنی بێ؟ ئاگرەکەی نابێ ئاگری هەبێ. زۆر باشە ئەگەر باسێکمان لە ئاگری ستێکەکە بۆ کەی پێویستە کا ئاگرەکەی زۆر سەرێ بێ خەڵوزەکە هادئ بووبێتەوە پێویستە کا چۆن چۆنی بێ؟ بالضبط نابێ هیچ ئاگری هەبێ یانی ئاگر هەر خەڵوزەکە بە هادئی و بە هێواشی ها گەر گوێ لێ بێ چزەیەکی هێواشی تیایە بە هێواشی خۆی ئەبرژێت زۆر زۆر تامێکی خۆش دەرەکا. نۆعی ئاگرەکەی چ کاریگەریە لەسەر تام یاخود لەسەر شێوازی ستێکەکە دروست دەکا؟ خۆی لەگەڵ تامەکەیا هیچ فەرقێ ناکا گەر بە تەواوەتی ببرژێ بەس تۆ ئەو کاتە گەر ئاگرەکەی زۆر بێت مریشکەکە سوتێت و ڕەق ئەبێت ئەو تام و چێژ و لەزەتی نامێنێ. حەزەکەی تۆ بێیتە شوێنەکەی من کاک شکار فەرموو. لە خزمەتام. زۆر باشە ئینجا وتێ ئاگرەکە زۆر کاریگەری نابێ بەڵام مەبەستەکەی من ئەوە بوو ئەگەر ئاگرەکە دووکەڵی هەبێ کاریگەری لەسەر تامی ستێکەکە دروست ناکا نەخێر نەخێر ئەو تامێکی تایبەتتری ئەیاتێ ئەگەر ئەو دووکەڵە بچێ بەسەریا تامێکی سروشتی ئەیاتێ و تامێکی خۆشتری ئەیاتێ بەس ئاگری نەبێت خەڵوزێکی وەکو خوا ماژۆ پێ هێواشە ها بە هێواشی ئەگەر گوێ لێ بێ کزێکی بچووکی هەیە ئەوە زۆر زۆر خۆشە. زۆر باشە. بەڵێ. باشە. ئێستا یەک شتی تری لەگەڵ دانێین ئەمە عادەتەن لەگەڵ ستێکی مریشک پەتاتە زۆر خۆشە. بەڵێ. ئەمە هەر پەتاتەکەی ئاسایی هەمانە و بەهێ بێ هیچ شتێ هینمان کردووە slice ی باریک باریک بڕیمانە. پەتاتەکەشی بۆ ئەبرژێنی شێف؟ بەڵێ پەتاتەکەیشی لەگەڵ ستێکەکە دانێم ئەیبرژێنم. بەڵێ. باش. هیچ زەیتێکی لێ نای؟ زەیتی زەیتون پێویستی بەس پێی؟ زەیتی لێ، زەیتی ئەتیادی و زەیتی گوڵە ڕۆژە. هەر لەگەڵ steak ەکە دایانی. بەڵێ. زۆر باشە چەنی کات پێویستە بۆ نمونە ئەگەر steak ێکی ئاوا تاقی بکەیتەوە لەسەر ئاگر بێ ئەگەر کەسێ شێف نەبێ ئێستا تۆ ڕەنگە هەر بە ئەوەنە کارەکەت کردبێ لات ئاسان بووبێ ئەگەر کەسێک شێف نەبێ پێویستی بە چەنێک کات هەیە بۆی کە بزانی پێویستی بە هەشت دەقە هەیە ئەمە مریشکەکەمان ئاوا داناوە هەشت دەقە. بۆ یەک دیوی مریشکەکە؟ بەڵێ نا دوو دەقەی ئەوەڵ بەم شێوەیە دوو دەقەی ئەوەڵ بەو شێوەیە دوای هەڵی گێڕیتەوە دوو دەقە بەم شێوە دوو دەقە بەو شێوەیە. باشە بۆچی ئاوا گۆڕانکاری بەسەر؟ وەڵای هیچ شتێکی تیا نییە ئەو گۆڕانکاریە هەر لەبەرئەوەی ئێمە چونکە شیشەکانمان grill ە وەکو خۆمان ئاوا بەکارێنین جوانتر خەتەکانی تیا دەرەچێ گینا هیچ شتێکی ئەوە نییە. کەواتە بەس بۆ جوانکاریە. بەڵێ ئێستا وەکو وتمان سەوزەوات بە هەموو شێوەیەک گرنگە بخورێت بە زەڵاتە بە سەوزەوات بە تایبەتی ئەم شتانەی کە ئێستا هەمانە بڕوکلیە پەتاتەیە هەمووی گرنگی خۆی هەیە. تامێکی خۆش و شکڵێکی جوانیش هەیە بێگومان بە وەجبەکە. چەنێ خواردنەکەش گرنگە و نش شکڵ و شتەکەی گرنگە. سێمە چیمان هەیە تەڕەپیازمان هەیە لەگەڵ لەگەڵ بڕوکلیەکە ئەیان کوڵێنین تۆزێ بەس نەک کوڵاندنێ هەڵوەشێ بەدەستەوە کوڵاندنێکی ئاسایی ئەو هەڵمێکی بۆ پێویستە. بە حاڵ نەرم بێتەوە هەڵمێک بەڵێ سا ئاوەکەمان گەرم پیازەکە و بڕۆکلیەکە بەیەکەوە؟ بەڵێ سێمە ئاوەکەمان گەرم کردووە حازرە هەرەونە هینەکەی تێکەین. زۆر باشە. باشە ئەمە خوێی لێ ئەی لەو کاتە کە نا کە تەواو بوو ئینجا خوێکەی لێ. زۆر باشە زۆر باشە ئەمڕۆ شێف شکار steak ی مریشکمان بۆ ئامادەکە بە سۆسی ڕۆزمێری لەگەڵیشیا زەڵاتەیەکی سەوزەواتمان بۆکە و ئێستاش پێم وابێ لەو هەنگاوایە کە steak بەبێ سەوزەوات نابێ بڕۆکلی و پیازەکەی بۆ کردوتە نێو ئاوی گەرمەوە بۆ ئەوەی هەڵمێک هەر هەڵمێک بچێ بەسەر یعنی زۆر نەکوڵێت دواتر بزانین چ قۆناغێکی تر دەست پێکا لە خواردنەکە. بەڵێ. بەڵێ گەشتینە کوێ ئێستا؟ ئێستا هەوڵێین زەڵاتەکە حازر کەین. بەڵێ. ئیتر ئەچی کەرەستەی سەوزەواتمان هەبێ ئێمە بەکارێنین و بەس ئەبێ بزانین چی لەگەڵ چی کارلێکەکەین و چی لەگەڵ چی دایەنین. باشە. بۆ نموونە چی و چی؟ زەڵاتەکەمان ئەمڕۆ لە چی و چی پێکهاتووە ئێستا ئێمە سەوزەواتەکە؟ کەلەرممان هەیە، بەڵێ. کەلەرمێکی سوورمان هەیە. بەم شێوەیە بە زۆر بە باریکیی بڕین. خۆت ئازادی کە چ جۆرە سەڵاتێک بەکارێنی لەگەڵی یاخود steak ا جۆرێکی دیاریکراو لە سەڵاتە هەیە کە زۆر تامی خۆش بێ یاخود بەیەکەوە گونجاو بێ. وەڵای لەگەڵ steak ی مریشکەکەیە چۆنڵی تامێکی ترشی هەبێ زۆر خۆشترە. لەگەڵ steak ی مریشکە بە تایبەت تامێکی ترشی هەبێ زۆر خۆشە کەلەرمیش خواردنێکی باشە و تامیشی خۆشە و ڕەنگیشی جوانە ئەتوانین ئیسفادەی لێ بکەین. چەندە گرنگە لە کاتی خواردن ئامادەکردنا تەنها بیر لە تام نەکەیتەوە بیر لە سوودی خواردنەکەش بکەیتەوە بیر لەوە بکەیتەوە کە کە ئەگەر تۆ خواردنێک ئەخۆی ڕەنگە ئەو خواردنە تەواو پڕ ڤیتامین نەبێ بە خواردنێکی تر تەعویزی ئەوە بکەیتەوە لەگەڵی بەکاری بهێنی چەندە گرنگە بیر لەوەش بکەیتەوە. وەڵای ئەوەیان گرنگە یانی تۆ سە بۆ نمونە بۆ ئێمە کە شێفین ڕەنگەکانیش و دیزاینکردنەکەیشی هەر گرنگە بەس کە تۆ لە ماڵەوەی زۆر زۆر گرنگە ئاگاو لە چی لەگەڵ چی ئەخۆی تۆ نانەکە هەرە خۆی یانی ئەبێ هەوڵ بەی شتێک خۆی ئیسفادەی هەبێ بەڵێ سەمە خێوی بێ ڕەشمان پێوەکە لەگەڵ زەیتی زەیتون ئەم کەلەرمەکە لێرە چیترمان هەیە تەماتەی وردمان هەیە کە لەگەڵی دایانین شێوەیە ئێستا جەرجیلیش هەر لەگەڵی بەکارێنین جەرجیلیش تامی تایبەتی خۆی هەیە سفادەیەکی زۆر زۆر باشیشی هەیە باش ئەمە بەم شێوەیە بە حاڵ تۆزێ سرکی سێی پێوەکەین بۆی زۆر ترشیش نەبێ. ئەتوانی لە جیاتی سرکەی سێوەکەش لیمۆ بەکاربێنی ئەنی فەرقەکە؟ نەخێر لیمۆکە fresh تریشە و باشتریشە. بەلێ. کەواتە ئێستا سەڵاتەکەمان تا ئێستا هەنگاوی ئێستەی پێکهاتبوو لە. کەلەرمی سوور، کەلەرمەکەی ورد کردووە لەگەڵ تەماتە لەگەڵ جەرجیر و لەگەڵ پیاز. تا ئێستا پێم وابێ ئێستا خەریکی کاهوەکەشە، کاهوەکەی بۆ ورد دەکا. بەدەر لەوەش خوێ و بیبەری هاراوی ڕەش black pepper ی کردووە بە سەوزەکانە لەگەڵ زەیتی زەیتون. تەواو بوو شێف؟ بەڵێ. سرکەشی بۆ بکەین. پاش هەموو سەوزەکانیش کە ئامادە بوو پێم وابێ سرکەی سێو فەرقەکە سرکەی سێو بە سرکەی ترێ بە هیچ گۆڕانکاریەکێ بەسەر تامەکە؟ هەمووی بۆ نوێسە سرکەی ترێ عادەتەن بۆ خۆشکردنی شتەکان خۆشترە یانی بۆ نبتێ زەیتونێ خۆشکەی بەس سرکەی سێوەکە سەرێترە ئەین بۆ زەڵاتە ئەکسەر تامەکەی و پێ بەخشێ. ئێستا باشە. ئێستا سەیرێکی steak ەکە ئەکەین بۆ ئەوەی بزانین steak ەکە دیوێکی ئامادە بووە وانیە؟ بەڵێ ئەو دەقەی باسمان کرد زۆر جوان ئامادە بووە پەتاتەکەیشمان بە هەمان شێوە بە هەمان شێوە ئامادەیە. باشە شێف دەستت ناسووتێ بە دەست هەڵی ئەیتەوە یا ڕاهاتووی؟ من ڕاهاتووم مورتاحیشم بە بە دەست. حەزەکەی بەر دەستی خۆت بکەوێ. بەڵێ ئای زۆر هەست بە شتەکان ئەکەم زانم چیە و چی نیە و زۆر مورتاحم پێی. کەواتە شێف تەنها لە ڕێگەی چاوەوە هەست بە خواردنەکە ناکا هەست کە دەستیش با لە خواردنەکە هەست بەوە ئەکا کە بووە یا نەبووە ماویەتی ئێمە لە کۆنا دایک و دایک و ئەمانەمان کە برنجەکەیان دەرێنا بە تایبەت ئەگەر برنجی پڵاویان ئامادە بکردایە من زۆر یانی ئەوە سەرسام بووم بە دایکمم و چۆن دەستت ناسووتێ تۆزێک لە برنجەکەی کردە سەر کەوگیرەکە و بەدەست ئاوایەکی لێ کرد تر ئەیزانی بووە یا نەبووە. وەڵای من هەر وایش ئەکەم زۆر مورتاحیش ئەبم هەست بەو گەرمایی ناکەم کە لەسەرێتی و لە هەمان کاتیشا ئێمە بۆ من تۆ ئەڵێی دەست من بۆ من steak ێکی گۆشتمان هەبێ ناوەکەی دیار نییە هەر بە حوکمی ئەم پەنجەیە کە پەنجەی لێین ئەزانین چەنێک ناوەکەی بووە نەبووە بەمەوی دیەنە چونکە عادەتەن مشتریەکان داواکەن ئەڵێ با گۆشتەکەی من well done بێ ینی زۆر ببرژێ وایە ئەڵێ با medium بێ زۆر نەبرژێ ئێمە داواکەیمە هەر بە هینی حوکمی پەنجە بەڵێ ئەو هەموو کەسێکیش یانی زۆر شارەزای لەوەیان نیە بێ لێی بزانێ بەڵێ. زۆر باشە ئێستا دیوێکی steak ەکە ئامادە بووە پێم وابێ دیوێکی پەتاتەکەش بە هەمان شێوە ئامادە بووە چەنی کات ماوە بۆ ئەوەی کە دیوەکەی تریشی ئامادە ببێ؟ هەر چوار دەقەی تری ماوە. چوار دەقەی تری ئێستا لەم چوار دەقەیە ئێمە سۆسەکە سۆسێکی بۆ حازر دەکەین. زۆر باش. سۆسەکەشمان ڕۆزمەریە. بەلێ. واتە پێکهاتەی سەرەکی سۆسی steak ی مریشکەکەمان لە ڕۆزمەری پێکهاتووە. بەڵێ. ڕۆزمەری خواردنێکی زۆر خۆشە بە تایبەتی لەگەڵ مریشکە ئیسفادەیەکی زۆر زۆریشی هەیە. تام و لەزەتیشی هەم خۆشترە. بێگومان وایە. چۆن چۆنی ئامادەی ئەکەی گەر ئاماژەیەکمان بۆ پێ بکەی ئێستا ڕۆزمەریەکە و لێ کردەوە. ئێستا ڕۆزمەریەکەی گەڵا گەڵایەکەین. ئەها ئێستا لەگەڵ پیازی سوور. بەلێ. لەگەڵ crème fraîche crème fraîche هەیە بە حازر. بەلێ. crème fraîche ی حازر هەیە لە بازاڕەکانا و ئەگەر crème fraîche ی حازریش نەبوو ئەتوانی لە ماڵەوە خۆت دروستی کەی. شێوازی دروستکردنەکەی چۆنە ئەگەر خۆیان لە ماڵەوە هی حازریان نەبوو یاخود نەیان کڕی بوو خۆیان بە چ شێوازێک ئەتوانن ئامادەی کەن؟ ئەتوانن شیر و خامە بەکار بێنن شیر و خامە بەیەکەوە تێکەڵ کەن بۆ من ئەگەر زۆر بێت بۆ نمونە چوار خامە بە شیرێک تێکەڵ کەن جوان جوان ئەو کاتە وەکو کرینەکە هەر بە ساردی تێکەڵ بە یەک بکرێت بەڵێ بەڵێ هەر نانا هەر بە ساردی تێکەڵ کرێت و دوایش ئەو کاتە بۆکو ئێمە ئێستا توان بۆ سۆسەکە بەکاری بێن ئێستا ئەمە ڕۆزمەریەکەمانە بەڵێ باشە با یەکینی بۆ حازر کەین تۆزێ. ورد کردنی ناوێ شێف هەر خۆی گەڵاکانی لێ کەیتەوە کیفایەتە وانیە؟ بەڵێ ئێستا تۆزێ پیازی سوور چکە تۆزێ تیژە ڕۆزمەری پیازی سوور شیرینە بەڵێ پیازی سوور شیرینە یەک تۆزی لەگەڵ تێیەکەین بەلێ. و زەیتیش لەگەڵیا بەکارێنین ئەگەر زەیتەکەش بەکارنێنی ئەتوانی تۆ بەلێ. هین بەکاربێنی. واتە بێ سووری کەیتەوە ئێستا پێکهاتەکان؟ بەڵێ. باش. توانی زبدە بەکاربێنی لەگەڵە ئەویش هەر تامی خۆشە بۆ سۆسەکە. ئەگەر زەیت نەبوو ئەتوان لە جێگەی زەیتەکە کەرێ بەکاربێنن تامێکی خۆشی پێ بەخشێت. ئێستا یەکەم جار هەنگاوی یەکەم پیازەکە تۆزێک سوور بێتەوە دواتر ڕۆزماریەکەی تێکەین وایە؟ بالزبط بەو شێوەیە. باش. ئێستا وا steak ەکەشمان وردە وردە وا حازرە بێ. بەلێ. ئەبێ قاپێکی بۆ بێنین بۆی serve ی کەین. زۆر باشە. ئێستا وا خەریکە ستێکی مریشکەکەمان ئامادە ئەبێ، دیوێکی ئامادە بووە هەڵمان گێڕاوەتەوە بۆ دیوەکەی تری، وەک شێفیش ئاماژەی پێکرد ئەوەنە کاتی نەماوە پێچێ دەقەیەکی هەر مابێ و ئاماژەشی بۆ کرد کە لە ڕێگەی پەنجەوە ئەگەر پەنجەیەک بنێی بە گۆشتی مریشکەکەیا شێفەکان هەست بەوە ئەکەن کە ناوی مریشکەکە چەنی ماوە بۆ ئەوەی کە پێ بگات. ئێستا شێف شکار ئەم ڕێگەی تاقی کردەوە بە ئێمەی وت ڕەنگە دەقەیە بۆ دوو دەقەی مابێ. پێم وابێ ئێستا قاپێک ئەهێنێت و سەڵاتەکەشمان ئامادەیە، سۆسەکەش خەریکە وا ئامادە ئەکرێت. ئێستا ستێکەکە ئەهێنێت لێرە قۆناغی ڕازاندنەوەکەی بۆ ئەکەی وایە؟ ئێستا با سۆسەکە با. ئێستا ڕۆزماریەکەشمان لەگەڵ پیازەکە تێکەڵ کرد بۆی کەمێک سوور بێتەوە وایە؟ بەڵێ پیازەکە پیازە سوورەکەمان یەک تۆز بسووتێت بە حاڵ نەک تامی ناخۆش بێ یەک تۆز بسووتێ زۆر خۆشترە بێت. ئەمە بۆ بۆی ڕەنگێکی جوانتر با بە سۆسەکە بەڵێ یاخود بۆ تامەکەیەتی؟ نا بەس بۆ ڕەنگەکەیەتی. بەلێ. ئێستا ئەمە حازر بوو ئێمە cooking cream ەکەی تێ ئەکەین. ئەمە کرێمەکەمان بۆ ئیزافە کرد زۆر باشە. خۆشەویستان وەک شێفیش ئاماژەی پێکرد ئەگەر ئەم کرێمەیە لە ماڵەوە نەبوو ئەتوان لە ڕێگەی شیر و خامەوە تێکەڵ بە یەکی بکەن بە شێوازێکی زۆر باش بە هەمان شێوە ئەتوان کە کرێمەکەی لێ دروست بکەن. سۆسەکەیش خوێی تێ ئەکەین. بەلێ. و یەک تۆز ئاڵەتی ڕەش. واتە لە پێکهاتەی تەواوی شتەکانا خوێ و ئاڵەتی ڕەش بوونی هەبوو. بەڵێ. ئێمە توانین شتی تر زۆر زۆر هەیە لەگەڵی بەکار بێنین زۆر زۆر بەس من حەزەکەم بۆ ئەوەی کە بینەران سەریان لێ تێک نەچێت لەسەر ئەو هەموو شتە کە ئێمە دووبارەیەکەین و ئەڵێین بۆی بزانن ئاسانیش بێ بەلایانەوە بەس لەبەرئەوەی ئاسان بێ گینا سە داو دەرمان زۆرە سە بەنم لە ڕێستۆران سێ چوار نەوع دەرمانی تێ ئەکەی. زۆر باشە بڕۆکلیەکە گەشتوە بە کێ شێف؟ بڕۆکلیەکەش وا تەواو ئەبێ. بەلێ واتە لەگەڵ ئەم ستێکەیا بەدەر لە پەتاتە وەکو سەوزە بڕۆکلیش بەکار ئەهێنرێت یانی بڕۆکلیش ئەخورێت هەم بۆ جوانکردنی ڕازانەوەی قاپەکە و هەم وەکو ئەوەشی کە تامێکی خۆشی هەیە بێگومان بەها خۆراکیەکانیشی زۆر زۆرە بۆیە ئێستا پێم وابێ خەریکە بڕۆکلیەکەش پێ ئەگا. بەلێ زۆر باشە پێم وابێ هەر یەکێک لەو خواردنانەشی کە باسی ئەکەین بەردەوام لە ڕێگەی کامێرەکانمانەوە لە ڕێگەی شاشەکەوە ئەیبینن سەڵاتەکەمان حازرە. هەنگاوەکانی دروستکردنی زەڵاتەکە پێم وابێ زۆر ئاسان بوو پێکهاتبوو لە کاهوو لە کەلەرمی مۆر یاخو کەلەرمی سوور و هەروەها پیاز و جەرجیر و بۆ ئەوەی کە تامێکی خۆشیشی هەبێ خوێ و بیبەری ڕەش و زەیتی زەیتونی پێویست بوو بەڵام پێم وابێ شێف سرکەکە و هێشتا لێ نایەوە وەنیە لە زەڵاتەکە؟ نەخێر. ئەخیر هەنگاو پێویستی بەوە هەیە کە کەمێک سرکەی سێویشی لێ بدرێ. ئێستا بڕۆکلی و پەتاتە و پیازەکە ئامادەیە وەنیە؟ بەڵێ. زۆر باشە. باش. بە دوو قاپی جیاواز پێشکەشیەکەی یا هەمووی لەسەر یەک قاپ دانێ؟ وەڵا بە دوو قاپی جیاواز پێشکەشی. بەم شێوەیە ئەم قاپە بەرم بۆ لای ستێکەکە. زۆر باشە پێم وابێ ئێستا تەنها ستێکەکە ماوە لەسەر ئاگرەکە دای ئەگرێت و ئێستا ستێکەکەشمان ئامادە بووە تەنها سۆسەکەی ماوە وانیە تەنها سۆسەکەی ماوە و باشە شێف سۆسەکە پێویستی بە چەند دەقەیە لەسەر ئاگر بێ؟ سۆسەکە؟ بەلێ. پێویستی بە کات بێ؟ بەلێ چەند دەقە پێویستەکا لەسەر ئاگر بێ؟ خۆی کەمی و زۆری هینەکە فەرق ئەکات کەمی و زۆری سۆسەکە چونکە سۆسەکە خەستبوونەوەی پێویستە سۆسەکە خەستبوونەوەی پێویستە ئیتر کەمیەتەکەی تۆزێ فەرق ئەکات لەوانەیە شیرێک بۆ cooking cream ەکە و کەم بێت. ئێستا ئەوەی ئێمە کە ئەمڕۆ پێویستمانە بۆ ستێکەکەی خۆمان بڕێکی کەم بوو پێم وابێ پێویستی بە چەنێک کات هەیە؟ پێویستی بە سێ دەقە هەیە. سێ دەقە. بەڵێ بەس بۆ ئەوەی خەست بێتەوە. پێویستە کاتێکی بەی هەتاوەکو پێ ئەگا یاخود پێویستی بە خۆی خۆی هینە خۆی پێ ئەگا زۆر باش. ئێستا وا قاپی ستێکەکەشمان ئامادە بووە. بەس سۆسەکەی ماوە و. پیازی کوڵاوەکەی لەسەر ستێکەکە داناوە شێف، بڕۆکلیەکەشمان ئامادەیە. بەڵێ ئێستا قاپەکەی وەک بە دەست منەوە ئەیبینن ئامادەیە، پەتاتەکە بە برژاوی لە لایەکی قاپەکەیا دانراوە، ستێکەکە لەگەڵ پیازەکەی کە کەمێک کوڵانمان و بە هەمان شێوەش بڕۆکلیەکە کە کەمێک کوڵاوە و ئاگام لە شێف بوو کەمێک لە بیبەری ڕەش و خوێشی بە بڕۆکلیەکە و بە پیازەکەوە کرد، کەمێکیش جەرجیر لە سوچێکی تری قاپەکان، ئێستە تەنها سۆسەکەی ماوە وەنیە شێف؟ سۆسەکەی ماوە گەر بیبینی بە چەند دەقەیەکی کەم وتمان و نەخەس بوونەوەی ناوێ. بەلێ. خەس بۆتەوە و عەیبی نییە. زۆر باشە. بەم شێوەیە و ئێستەیش یەک تۆزە سۆسەکە بکەین. با حەزەکەی ئەمەیان پیشان بەم ئەگەر دیار بێت لە هاوکارانمەوە سۆسەکە بە شێوازێکی باش خەست بۆتەوە و هەستەکەی بۆنی ڕۆزماریەکەشی تا ڕادەیەک لێیە، گەڵاکانی ڕۆزماریەکە زۆر جوان دیارە تیایە، بێگومانم کە تامێکی تایبەتیشی هەیە. هیچ شتێکی ماوە ئەمە سرکەی سێوەکە بوو وانیە؟ ئەخیر هەنگاو بوو بۆ زەڵاتەکە. زۆر باشە. ئەمە هەردووکی حازرە بۆ خواردن. زۆر باشە کەواتە تەواو خواردنەکانی ئەمڕۆمان ئامادەکردنی ستێکی مریشک بوو لەگەڵ سۆسی ڕۆزماری لەگەڵ زەڵاتەیەکی سەوزەوات وەکو لا سەرەتاشا ئاماژەمان بۆ کردن بێگومان ئەمە خواردنێکی تا بڵێی ئاسانە بۆ ئەوانەی کە لە دایرەیەنەوە ئەتوان بە شێوازێکی زۆر ئاسان خواردنەکە بدا بەدەستەوە شێفیش زۆر ئاسانتری کرد بۆمان وانیە؟ بەڵێ لە خزمەتتانام ئیشەڵا بە هیوای ئەوەی کە سوودتان لێ بینیبێت و دەستت خۆش بێ. دەستت خۆش بێ و لەشتان ساغ بێ. ئەمەش زەڵاتەکەیە بە هەمان شێوە کە ئاماژەمان پێ کرد. بڕگەکەی ئێمە لێرە کۆتایی پێ هات، ئومێدەکەم کە هەموو لایەکتان سوودتان لێ بینیبێ.